لێرەوە داوایەوەش لە حکومەتی ئیتحادیەکەین کەوا موچەی فەرمانبەرانی هەرێم ئەگەر بکرێ بە شێوەیەکی سولفە بۆ ئەم کاتە تاوەکو ئەگاتە حەلێک و تا موازنەی ساڵی داهاتوو تەسویت ئەکرێ بۆیە لە ئێستادا ئەکرێ بە شێوەی سولف بینێرێت بە چ ئالیەتێک بێ ئێمە وەکو نوێنەرانی گەل ئامادەین مامەڵە بکەین لەگەڵ ئەو بابەتە چونکە لە ئێستادا هەموو خاڵە حدودیەکان هەموو خاڵە سنووریەکان لەگەڵ مەتارات لەگەڵ بیرە نەوتەکانیش لە ئێستادا لەژێر دەسەڵاتی دەوڵەتی ئیتحادیە بۆیە وازوە لەسەر حکوومەتی ئیتحادی بە مەسئولیەتی ئەخلاقی و دەستوری و قانونی خۆی هەڵسێ و فەرمانبەرانی هەرێم بێبەش نەکا لە موچەکانیان چونکە لە ئێستادا حکوومەتی هەرێم هیچ ئیلتیزامێک و هیچ توانایەکی نییە کە ئەو موچانە بدات بابەتە لە ئێستادا دەستمان کردووە بە تەفاوز لەسەر ئەو مەسەلەیە و بەرپرسانمان بینیوە بۆیە ئەگەری ئەوەی هەیە لە موازنەی 2018 ئەوە تەسویت بکرێ ئەو گرفتانە نەمێنن چیتر فەرمانبەرانی هەرێم مەحروم نەبن بەڵام ئەوەش کەوتۆتە سەرەوەی تا چە ئەندازەیە هەرێم ئامادەیە داهاتەکانی داهاتە ئیتحادیەکانی ڕادەستی حکوومەتی ئیتحادیە